ڕێکخراوی پلتفۆرمی کوردستان لەسەر هەمواری گۆڕانکاری لە دوو یاسادا نوێنەری هێز و لایەنە سیاسیەکانی لەسەر یەک مێزی گفتوگۆ کۆ کردەوە. هەر یەک لە بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی کوردستان و یەکگرتووی ئیسلامی کوردستان و کۆمەڵی دادگەری دەستنە یەک بەرەوە داوا دەکەن یاسەی هەڵبژاردن هەموار بکرێت و شێوازی بەڕێوەچوونی هەڵبژاردن فرەبازنەیی بێت. بزوتنەوەی گۆڕان لەگەڵ ئەوەدایە هەرێمی کوردستان بکرێت بە چوار بازنەی هەڵبژاردن یا هەشت بازنەی هەڵبژاردن، چوار ئیدارە و چوار پارێزگە. بە پێی سازانی لایەنە سیاسیەکان لەسەر هەر کامێکیان ڕازی ببن، ئێمە لاریەکمانی سیستێمی هەڵبژاردن لە هەرێمی کوردستانە فرەبازنەیی بێ. بێگومان وەکو خۆم ئێستا ئەگەر بیڵم پێم باشە پارێزگاکان و ئیدارە سەربەخۆکان بێت، واتە ئێمە بیکەین هەڵبژاردنی هەرێمی کوردستان لە هەشت بازنەیە. ئێمە لە زیاتەوەی کە یەک بازنە بێ پێمان باشە فرە بازنە بێ، چوار بازنە بێ، نەک فرە بازنە، چوار بازنە. بۆچی؟ بەڕاستی ئەوە نزیکە لەوەی کە خەڵک نوێنەری خۆی هەڵدەبژێرێ زیاتر، یعنی نزیکە لەو دادگەریەوە. ئێستا فەرمو نزیکەی چل قەزا زیاتریش بڕوا بکە، ئەو هەموو ناحیە نوێنەری نیە لە پەرلەمانی کوردستان. فرە بازنەیمان پێ باشتر لە یەک بازنەی، چونکە پێمان وایە ناکرێت حزبێک لە دەسەڵات هابێ لە بازنەیەکەوە لە شارێکەوە کۆنتترۆلی هەموو هەرێمی کوردستان بکە، حکمی تاکڕەوی پەیڕەو بکە. بۆیە فرە بازنەیی ماف ئەدا بە ناوچە جیاجیەکانی هەرێمی کوردستان کە نوێنەریان هەبێت. لە بەرامبەردا پارتی دیموکراتی کوردستانم هێزانە بە دواخستنی هەڵبژاردنەکان تۆمەتبار دەکات و دەڵێت بۆچی لەم کاتەدا داوای هەمواری یاساکە دەکەن؟ ئەمە لە کاتێکدایە پارتی داوای یەک بازنەی هەڵبژاردن دەکات. بۆچی لەم کاتەیە باز لە گۆڕانکاری لە یاسای هەڵبژارد نەکرێت؟ پەرلەمان سێ ساڵی تەمەنی بەڕێ کردووە وەرزەکانی یاسادانان و خەریکە لە تەواوبوون نزیکە بنەوە لە دوا وەرزاین. هیچ کەسێک نەهاتوە بە پرۆژەیەک ئیمزا کۆ بکاتەوە، هیچ لایەنێک نەهات پێشنیارێکی جددی بداتە سەرۆکایەتی پەرلەمان. ئێستا کاتێکە چەند مانگێک ماوە بۆی هەڵبژاردن ئەنجام بدرێت، دێن ئەم باسە ئەوروژێن و لە ناویدا چەند بابەتێکی یعنی چەند بابەتێک کە هەندێکیان مەحاڵن ئەوروژێنن، ئێمە جگە لە هۆکارێک بۆ دواخستن و بۆ لەمپەر دروستکردن لە بەردەم پرۆسی هەڵبژاردنە. لەسەر گۆڕانکاری کۆمیسیۆن دیسان هەرچوار لایەنە سیاسیەکە ئەو شێوەی هەمواری یاسای هەڵبژاردن یەک بۆ چوونیان هەیە. ئەو فەراغێکی هەیە پڕ بکرێتەوە، سەفەراغ هەیە پڕ بکرێتەوە. ئێستا بۆ لەم سەروبەندەی هەڵبژاردن کەم پێم وایە پێویستی بە تەوافقی سیاسی، پێویستی بە ئیستحقاقی ئینتخابیش هەیە. ئایا لەم سەروبەندەدا لایەنە سیاسیەکان کە ئێستا هەر بەیەکەوە کۆ نابنەوە، فەرمی چەند پرسیاتە پێشێ ئێمە نەمانتوانی کۆبینەوە؟ فەرم پرسی سەرۆک کۆمار هەیە پێویستە کە پشکی کوردە نەک پشکی پارتی وێشێری سەڵ یەسە دەکەن دەبوو لایەنەکان کۆ بنەوە یەکێکی پێشنیار کردنجی پێ بن. ئاکرا ئەمە پێیان ناکرێت، ئایا بە کۆمیسیۆن کۆ دەبنەوە؟ کۆمیسیۆن ئێمە داوامان کرد و ئەم کۆمیسیۆنە وەکو خۆی بمێنێ بۆ ئەم هەڵبژاردنە. دوای ئەم هەڵبژاردنە یاسای کۆمیسیۆن گۆڕانکاری بەسەردابێ و پێکاتەکەی بگۆڕێت. لەبەر ئەوەی کۆمیسیۆن فریا ناکەوێت خەڵکێک تۆ دانیت و فریا بکە ئەم هەڵبژاردنە بەرێبەڕێوە. ئەوەی کە بەلای یەکگرتووی ئیسلامی کوردستانەوە گرنگە ئەوەیە کە کۆمیسیۆن کۆمیسیۆنێکی پیشەیی بێ، سەربەخۆ بێ، دەزواڵا بێ و کاری خۆی بە ئەمانەتەوە بۆ ئەنجامدانی هەڵبژاردنێکی پاک و بێگرت جێبەجێ بکە. بەڵام پارتی دیموکراتی کوردستان بۆ ئەم گۆڕانکاریە سێ پێشنیازی خستووە بەردەم هێزە سیاسیەکان. بەنسبەت کۆمیسیۆنەوە ئێمە هیچ کێشەیەکمان نەبووە، زۆر ئاسانکاریمان کردو لەوەی کۆمیسیۆن دەست بەکار بێتەوە، وەکو ئێستا بێ وەکو ئێستا بێ. ئەگەر بێت و کۆمەڵێک دادوەر بەڕێوەی ببن و ئیداری ئەم کۆمیسیۆنە بکەن، دیسان ئەمەش کێشە نیە. ئەگەر بە ئیستحقاقی هەڵبژاردنی 2018 بێت، دیسان پارتی لەم بابەتەیە هیچ تەگەرەیەکی دروست نەکردو. یعنی هەر چۆنێک لایەنەکان ئێمە پێشمان وتوون ئەم چەند پێشنیارەمان داوە، و ئەگەر ئەمەشتان قبوڵ نییە فەرمو وەرن پێشنیارێکی دیکە بکەن بۆ ئێمە. هەموو هێزە سیاسیەکان داوای هەمواری یاسای هەڵبژار نەکەن و کەچی کەسیشیان پرۆژەیەکیان بۆ هەموارکردن پێشکەشی سەرۆکایەتی پەرلەمان نەکردووە. هەمواری یاسای هەڵبژاردن و دەستکاریکردنی کۆمیسیۆنی ئێستا بۆ بەڕێوەچوونی هەڵبژاردن مشتومڕ و مقۆمخۆی زۆری لەسرە. ئەگەر بە قودرەتی قادریش بێت دەستکاری ئەم دوو یاسایە بکرێت، چ کۆمیسیۆن و چی یاسای هەڵبژاردن، ناتواندرێت هەڵبژاردن لە کاتی خۆیان بەڕێوە بچێت. کەچی هەموو لایەنە سیاسیەکانیش دەڵێن پێویستە هەڵبژاردن لەوادەی خۆیان بەڕێوە بچێت. بڕێڕامەخکێنن سلێمانی.